چاک لۆرین نووسەری پەرتووکێکی کۆمێک یان پەرتووکی وێنەدارە بە ناوی سەربازە نەناسراوەکان کە باس لە چیرۆکی سێ ئەندامی هۆزی یۆرۆکی ئەمەریکای ڕەسەنەکان دەکات لە جەنگی جیهانی یەکەمدا. لە زۆرێک لە چیرۆکەکاندا دەربارەی سەربازە دێرینەکان، ئێمە لە ڕاستیدا باسی ڕەنج و ئازارەکانیان ناکەین و ئازارەکانیان نابینین کاتێک کە دەگەڕێنەوە وڵات. بەداخەوە زۆرێک لە سەربازە دێرینەکان بەهۆی تێکچوونی باری دەروونی و ڕەنج و ئازاری پاش کارەساتەکان، ڕوو دەکەنە مەی خواردنەوە و بەکارهێنانی مادە هۆشبەرەکان. لۆرێن گاریسۆن، پسپۆری دەروونناسی خوێندگا، چەندین پەرتووکی کۆمیکی گەشە پێداوە بۆ ئەوەی یارمەتی منداڵان بدات هەستەکانیان دەرببڕن. ئەم پەرتۆکە باس لە دڵەڕاوکێ دەکا، دڵەڕاوکێی یەکەم ڕۆژی خوێندنگا. من و هاوسەرەکەم ئەم پەرتۆکەمان پێکەوە کێشا. یارمەتی منداڵان دەدا خۆیان بۆ یەکەم ڕۆژی خوێندنگا ئامادە بکەن. ئینجا بەشداریکردنی دایک و باوک لە خوێندنەوەی ئەم کتێبە ڕەنگە یارمەتی خوێندکارێک یان منداڵەکەیان بدا ئەگەر لە یەکەم ڕۆژی خوێندندا کەمێک ترسیان هەبێ. هەروەها پەرتوک و گۆڤارێکی ڕەنگکردنی بۆ کەمکردنەوەی سترێس نیشان دەدات کە منداڵان دەتوانن لە ڕێگەی ڕەنگکردنی سەگی بۆڵدۆگەوە هەستەکانیان دەرببڕن. گاریسۆن لە کارەکانیدا دەڵێت بۆی دەرکەوتووە ئەگەر لە ڕێگەی کەسایەتی دڵخوازی پەرتوکە کۆمیکەکانیانەوە پەیوەندی بە منداڵانەوە هەبێت ئەوە دەتوانێت یارمەتیدەریان بێت لە دڵەڕاوکیان. ئەو منداڵانەی کە بەڕاستی لەگەڵیاندا کار دەکەم پەروەردەی تایبەتن لەو بوارەدا، بۆیە ئەوە بەڕاستی هیوایەکی زۆر دەبەخشێ چونکە بەشێکی زۆری لەو کەسایەتیانەی پەرتۆکی کۆمەیک لێوە هاتوون وەک سپایدرمان هەژار و هەتیو بووە، باتمان هەتیو بووە، بۆیە بۆ من ئاسانترە بەو شێوەیە قسە لەگەڵ منداڵەکان بکەم بۆ ئەوەی بتوانن پەیوەندیان هەبێ یان هەست بە شتێک بکەن کاتێک ئەم کۆمیکانە دەخوێننەوە. گاریسۆن دەڵیت پەرتۆکی کۆمیکیش دەتوانێت جیاوازی دروست بکات کاتێک باس لە بیرکردنەوەی خۆکوژی دەکرێت لە نێو منداڵانی خوێندگادا، بەو پێیەی یارمەتیان دەدات هەست بکەن کە تەنیا نین و ڕێگەیان پێدەدات ئەوەی هەستی پێدەکەن دەریببڕن و داوای یارمەتی بکەن. جینا دۆلۆت بۆ دەنگی ئەمەریکا، سان دیێگۆ.